ئیتر بەهارە و چوونە دەرەوە و گەشت و سەیران بۆ ئێمەی پیاوان بە جلوبەرگی کوردییەوە تایبەتمەندی خۆی هەیە، ئینجا ئەگەر بۆ ئێمەی بێت و ژنانیش هەر وایە. ئاخر ئەڵێم ئەگەر بێت و جلوبەرگەکەت شاڵ بێت شتێکی ترە. بزانین چی ترە ئەمە ئەکەینە پرسیار چەند جۆر شاڵمان هەیە شاڵی چ ناوچەیەک زۆر زۆر بەناوبانگە دەوترێت هەندێک شاڵمان هەیە لە دەڤەری بادینان زۆر زۆر گرانن ئەوان پێشی دەڵێن کر ئەگەر هەڵە نەبم بەم جۆرە باسی ئەم جۆرە قوماشە دەکرێت تایبەتمەندی شاڵ چییە؟ دەبێت ئەو کەسێک کە قاتێکی شاڵ دەدورێت لای بەرگدروویەکی باش بشۆردرێت دەشۆردرێت یان نا؟ ئەمانە هەمووی دەکەین بە پرسیار. دەبێت بچینە بەر باران پێوەی یان نا؟ ئەمانە هەمووی ئەو پرسیارانەن کە دەزانم زۆرێک لە پیاوان هەندێک کە پەنا نابەتە بەر بەکارهێنانی شاڵ گرفتی ئەمانەیان هەبێت. ڕاستە. ئینجا کێشەی خورانی لەش بە ئەم زۆر قوماشە زبرە. زۆر زۆر هەیە. بزانین زبرێتی و زۆرخورانی هۆکارە، دەلیلە، بەڵگەیە بۆ ئەوەی کە بڵێن ئەم شاڵە شاڵێکی ئەسڵە یان ئەی چارەسەر چییە؟ ڕێنمایی ئەو کەسانەی کە ئەم کارە ئەکەن چین؟ ئەمانە هەمووی ئەکەینە پرسیار و ئاڕاستەی میوانەکەمانی دەکەین کە بەڕێزیان کاک بەختیار حەمەکەریمن، بەڕێزیان شاڵدروون ئێستا لە ستۆدیۆ لە لامانە. کاک بەختیار زۆر زۆر بەخێر بێی. سڵاو لێ بێ بەخێر بێی کاکە بەخێر بەختیار. بێی. زۆر سپاس زۆر سپاس بۆ ئێوە سپاس بۆ بەختیار هەورامیش ناوبانگت هەیە وانیە؟ بەڵێ بەختیار هەورامی. زۆر بەخێر بێی کاک بەختیار گیان. زۆر سپاس. جا هەورامیەکان لە شاڵای ترەوە کوردەتەنێڵە حەلیان نییە. وەڵا تر ئیشی ئێمەیە من ئیشی سەرەتا خۆتانە وایە؟ با لە شاڵەکەی بەری خۆتەوە قسە بکەین ئەمە قوماشی چ ناوچەیەکە؟ سەرەتا سپاس بۆ ئێوە و سپاس بۆ بینەرە بەڕێزەکانی کوردسات. من بەختیار هەورامی نزیکەی سی ساڵە ئیشی شاڵەکەم. شاڵ سەرەتا لە هەورامانەوە دروست بووە، تاریخەکەی گەڕێتەوە بۆ ناوچەی هەورامان، سەرەتا لێوە دەستی پێکردووە. شاڵ یەکەم جار ئەمە لە تووکی مووی بزن دروستەکرێ. تووکەکەی چی لێکرێ؟ یعنی شی ئەکرێتەوە چی لێکرێ؟ بەڵێ سەرەتا بزنەکە ئەپاچرێتەوە، باشە مووەکەی ئەشۆرێ جوان، دوای شۆردن شێ ئەکرێ، ئەشۆرێتەوە شێ ئەکرێ، دوای شێکردن ئەبرێتە لای هەندێ ئافرەت هەیە ئەو ئیشە ئەکەن تەشی بە تەشی نازان بینی بێتان جەنابتان ئەڕێسرێ بە تەشی دوای ئەوە کە ڕستن تەواو بوو ئەو ڕستنیش زۆربەی ئیشی ئافرەتانە خانمانی بەڕێزیکەن دوای ڕستنەکە چێتە لای جۆڵا جۆڵاش چێتە لای جۆڵا جۆڵای تەنێ ئیشی جۆڵایش ئیشێکی زۆر ناڕەحەتە نازانم گەر جەنابتان بینیبێتان. وەڵای نەمان بینیوە بەس جۆڵاییمان تیایە بەڵێ کاک دلێر جۆڵا هەر جۆڵایەکانن ئەوان. دوای جۆڵاش ئەچێتە لای ئۆسای کۆچی کۆتیەکە پاشان. جۆڵا ئەوە نیە کە جیای ئاوای بەڵێ بەڵێ. شتەکان ئەهێنن و ئەیبەن و هەندێک پەت و شت دانراوە و بەڵێ ئەوەیە. ئەوەی کە وەسفەکەن هەر هیوادارم ئەوە بێ. سەیرێکی کاک دلێر کە تەواوە لێرە کاک دلێر شارتە بۆ کازانی. جۆڵا و ئامێرەیەکە باپیر و باوکیان بەڵێ کردیە. دەزگایەکی تایبەتی خۆیە بەڵێ. جۆڵایی لە تەبعەن لە ژوورا دروست ئەکرێ بڵێن لە شوێنێکی داخراوە بۆ؟ بۆ ئەوی کە مەسەن کەس نەچێ بەلایە پیس نەبێ پاشان دوای جۆڵایی ئەچێتە لای کۆچی کۆتیەکە ئەبێ بەم قوماشە کە ئیسە لە بەردەستی ئێمایە. زۆر باشە کەواتە کاک بەختیار چەند جۆر قوماشی شاڵ هەیە بۆ نموونە ئاری باسی لە ناوچە جیاوازەکان کرد چ جیاوازییەک هەیە لە قوماشەکەیا یاخود لە شێوازی دروستکردنی ئەو قوماشەیا کە تۆ ئێستا باست لە قۆناغەکانی کرد؟ بەڵێ شاڵ ئێستا حالیەن دوو جۆرمان هەیە جۆرێکمان هەیە خۆمانە ئی مەنتیقەی ڕانیە و قەڵادزی پێ ئەڵێن کانی توو ئێستا دێیەک هەیە لای مەنتیقەی ڕانیە و قەڵادزێ بەناوبانگە دێکە بەناوی بەناوی کانی تووەیە خەریکن هەمووی ئەو شوێنە خەریکی ئەم ئیشی شاڵن ئەمانەی ئەم ڕیزەی ئێرە ئەم خەت وردانە مە پێیان ئەڵێن شاڵی کانی تو شاڵی خۆمانە ئەو بەشەی ئەو لایش ئەو خەتپانانە ئەوە شاڵی زاخۆین لە مەنتقەی بادینانا دروستەکرێ ئەوە گرانەکەیانەوە ئەوانە گران بەڵێ ئەوانە بۆچی بۆ گرانە چی فەرقە لەگەڵ ئەوانەی ترا؟ وەڵا ئەوانە جوانترن کوالێتیەکەیان بەرزترە ڕەونەقێکیان هەیە جەوهەری تیادایە مۆئینەکەیان جوانترە ڕەونەق و جەوهەرێکی تایبەتی تیایە. نرخەکەشی زۆر باس ئەکەن یانی هەندێ قات باسی 2000 دۆلار ئەکەن 1700 دۆلار 1500 دۆلار ڕاستە ئەوە وایە بەڵێ نرخی زاخۆیەکان و زاخۆیی بۆ نموونە لە چوار وەرەقەوە هەیە تاوەکو دە وەرەقە تا دە بۆ وەرەقە پانزە و 20 وەرەقەیش ئەڕوا ئەڕوا. زاخۆیی مەبەستمە ئەوانەی خۆشمان کانیتوو کە خەتیان تۆزێ وردترە لە 200 هەزارەوە هەیە تا 350 هەزار شاڵ جلێکی جوانی کوردەوارییە ئێمەی کورد هەموو گەل و نەتەوەیەک داب و نەریت و زمان و داب و نەریت و جلوبەرگی جیاوازە ئێمەش وەکو کورد ئەم جلە کوردەواریە شاڵ بە تایبەتی کە لە ناوخۆی هەرێمی کوردستانە دروستەکرێ بە دەست و پەنجەی ئۆسا بەڕێزەکان ئیسە ئێمە دوو ئۆسامانەیە لە ناوچەی ڕانیە لە کانیتوو مەسەن کاک سەی خدرمان هەیە ئۆسایکی زۆر بەناوبانگە کاک ڕزگارمان هەیە ئەمانە شاڵ بەرهەمەیەنن حەقە ئەم کەسانە چۆنەڵێ یارمەتی بدرێن بۆ ئەوی کە بەردەوام بن بەرەو لە ناوچوون نەچێ ئێمەی کورد ئەمە جلیکی کوردی ڕەسەنە لە ناوخۆی شا دروستەکرێ تاکە جلێکە تاکە پۆشاکێکە کە لە ناوخۆی هەرێمی کوردستانە دروستەکرێ حەق وایە پەری پێ بدرێ بەکار بهێنرێ برەوی پێ بدرێ شاڵیش چەند جۆرێکی هەیە بۆ نمونە ڕەنگەکان ڕەنگی خورماییمان هەیە شینکیمان هەیە باشە من هەستەکەم ئەم چەند ساڵە تۆزێ ڕەنگەکان زیای کردووە لە ڕابردووە هەر یەک دوو ڕەنگ هەبوو وابوو کاک بەڵێ بەختیار؟ جاران بڵێن هەر ڕەنگی خورماییمان هەبوو سپیمان هەبوو ڕەشمان هەبوو شینکیمان هەبوو ئێستا هەندێک ڕەنگ دروست بوون بە چی دروست دەبن ئەمە ڕەنگیان ئەکرێ؟ کاک ئاری ئەوە ڕەنگیان ئەکەن ئا بەس تێک ناچێ یانی نا تێک ناچێ تێک ئیسە بۆ ناچێ. نمونە سەوزمان هەیە سەوز شینمان سەوزەی خۆ و ڕەنگ کراوە. ئەمە زاخۆیە بەڵێ ڕەنگ ئەمە کرا. تەمەن ئەم زاخۆیانیش ڕەنگ ئەکرێن بەڵام تێک ناچن بە هیچ شێوەیە شۆردنی شاڵ بۆ نمونە تۆ شاڵێک تێ ئەتەوێ بیشۆی وەڵا ئەمە نابی پرسیاری زۆر کەسە ئا. شاڵ ئەوە ئەشۆردرێ زۆر یان گرنگە ئەو ناشۆردرێ دەی. پرسیارە. ئەشۆرێ بەڵام نابێ بخرێتە غەسالەوە چونکە بخرێتە غەسالەوە خراپە بێ تێگەچێ چۆن ئەبێ بشۆردرێ؟ ئەبێ هەر لە تەشتێکا لە تایتاوێکا بە دەست بیپروێنی و هەڵیکێشی لە ئاو یەکسەر ئەی بە تەنافێکا بەو شێوە. ئاوهای لێ نەکەی نەیجەڕێنی نا نا وانیە؟ هەر نابێ یەکسەر ئەی بجەڕێ. بە تەنافێکا ڕاستە. چونکە بیخەیتە غەسالە تێگەچێ خەسارە بێ شاڵەکە. باشە بەڵێ. چەندێک جارێ بشۆردرێ باشە؟ ساڵی جارێ بەس نییە؟ بەپێی بەکارهێنانی خۆتە مەسەن تۆ شاڵەکە هەیە زۆر لەبەریەکە مەجبورە بەردەوام بێت لەبەری بیشوا. بەڵێ. باشە زۆر باشە. ویستت بڕۆی. کاک بەختیار شێوازی دیزاینەکانی یانی پێم وابێ هەر بەم دەستورە ئەدورێ وانیە ناتوانی نەخش و نیگاری تری تێ بکەی وەکو جلەکانی تر مرادخانی و نازانم چی و چی و چی شتی بۆ زا بکەی وانیە بەڵێ شاڵ شاڵ هەر یەک جۆری هەیە وایە؟ بەڵێ شاڵ هینا بڵێن مۆدێلاتی نییە بۆ دوورینەکەی بەم دەسوورە و بەو دەسوورە یانی بە یەک شێوە دوورێ بەڵام ئەوەیە شەخسی وا هەیە کڕیاری وا هەیە حەزەکا فراوان بێ کڕیاری بەڕێزی وایش هەیە حەزەکا گورج بێ شوشەیی بێ وەکو مۆدێلات مۆدێلاتی نییە باشە هاوکارێکی هەورامیمان لە گوێمانایە کاک نەجیب هەورامی جا ئەو هەندێک زانیاریمان پێڵێ ئێمەش بە جەناب تێگێڕینەوە بۆی بینەرانیشمان وانە ئەڵێ شێوازی چنینەکەی بە جۆڵا بە تان و پۆ ئەکرێ هاوشێوەی ئەو سیستمی ماتماتیکی بیرکاری واتە تاڵێکی ئەوەی کاڵی دوای ئەوەی خانمان بە تەشێ ڕستیان تاڵێک ئاوها ڕوا تاڵێک ئاوهایەت وانە یعنی بەم جۆرە بەو جۆرە وا ئەچنرێ بەڵێ ئەم قوماشەی لێ بەرهەم دێ بالفعل وایە ئەمە ئیشی دەستیشە بەڵێ ئیشی دەست جاڵە کۆت چییە لە شاڵە کۆت؟ کۆت ئەگەر هەڵە نەبم تەواوە کاک نەجیب. وایە کۆتەکە دروستکردنی خەتەکانە مەسەن سەر شاڵ کە دروستیەکەن جۆڵاکە کە ئەیتەنێ قوماشێکی بڵین بۆ نمونە بەری حەڤە سانتیم یا هەدە سانتیمەترە کۆتیەکە خەتێکی بۆ دروستەکە ئەم خەتانی بۆ دروستەکە کۆتەکە ئەوەیە پرێسە کرێ بۆی جوان ڕەونەقێکی بۆ دروست بێ. زۆر باشە چ شتێکی زۆر گرنگ هەیە لەسەر شاڵ کە تۆ بتەوێ بە پیاوانی بڵێی لە کاتی لەبەرکردنان ڕەچاوی کەن لە کاتێکا کە تەڕە بێ کوڕە چوزانم هەر شتێکی زۆر زۆر گرنگ بێ کە تۆ وەکو ڕێنماییەک بۆ کەسانە بڵێ کە زۆر شاڵ بەکارەهێنن. بەڵێ وەکو وتمان شاڵ نابێ بێڵی زۆر تەڕیش بێ چونکە تەڕ بێ بە تایبەتی لە زستانە لەبەر ناکرێ چونکە مەجلێکی بەهارانەی و هاوینانەیە. بۆ نیەت کاک بەڵێ ئەگەر تەڕ بێ بۆنێکی لێوەیە ئەبێ محاولەکەی تەڕ نەبێ. باشە بەڵێ. وتمان شێوازی دوورینەکە لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەمانە نەخش و نیگاری تیا ناکرێ هەر ئەبێ بەو شێوازە بێ وانیە؟ بەڵێ نەخش و نیگاری بەس تیا نیە. پشتوێن من لەم ساڵانی دواییدا وەکو خۆشت ئێستا پشتوێنت لەگەڵا گونجاندووە پێم وابێت لەگەڵ شاڵا هەر چەند جۆرێک پشتوێن بەکارەها وایە؟ بەڵێ. کۆن ئێستا ماوە ئەو دەستوورە کۆنە یان نەماوە؟ جاران مەنتیقەی هەورامانی لای ئێمە شاڵ کە شاڵیان لەبەرە کرد تەبەن مەنتیقەی لای هەورامانی لای ئێمە من خۆم هەورامیم مەسەڵەن کابرا مشکیە بەس جامانەیە بەس کوڵەباڵی لەبەرە کرد باشە ئەوە ڕەونەقێکی جوانە بە شاڵەکە و بە کەسەکە کەوتۆتۆ سەر شەوق و زەوقی ئەو کەسەی کە بەکاریێنێ مەسەن جامانەیە مشکیە باشە کوڵەباڵە پەستەکە ئەم بابەتانە. پشتوێنەکەی جاران مەسەلەن پشتوێنی هەجیجیان پێ وت نازانم ئەگەر بینیبێتتان بەڵێ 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 بەڵێ. زیاتر ئەویانە بەست بەس ئێستا پشتوێن زۆر بووە ڕەنگەکان زۆر بووە قوماشێکی زۆر هەیە خەڵک بە خەی لەسەر دڵگرتنی خۆی مەسەلەن حەز و وینی چۆنە ئەو شاڵە ئەو پشتوێنە ئەوە بەکارێنێ باشە کاک ئەگەر بەختیار شاڵەکای گونجێنێ. ئەڵێن لە ڕابردووا زۆرتر هەر مووی بزنی مەرەز بەکار هاتووە بۆ دروست کردنی شاڵ بەڵام وابزانم ئەم جۆرەی بزن لە ئێستایا تۆزێک کەم بۆتەوە هەموو جۆرێکی بزنی تر ئاساییە مووەکەی بەکار بێنرێ بۆ دروست کردنی شاڵ هەروا چ جیاوازیەکیشی هەیە بزنی مەرەز لەگەڵ بزنی ئاسایە کە تۆ بتەوێ مووەکانی شاڵی پێ دروست کەی؟ بەڵێ هەموو بزنێک نابێ بۆ توکی هەموو توکی بزنێ هەموو مووی بزنێک نابێ بۆ شاڵ باشە ئللا بزنە مەرز جیاوازی هەیە هەندێ بزن هەموو وەک وتمان هەموو بزنێک نابێ بزنی مەرز منطقەی لای منطقەی خۆشناوەتی منطقەی لای بادینان لەوێ بزنە مەرز زۆرە هەندێکیشی ئێستا لە کوردستانی باکوورەوە مەرەزەکەیە لەوێ بزنە مەرەزیان زۆرە لە کوردستانی باکوور لە ڕۆژەڵاتیش تقریبا وازم هەیە بەس لێر لای خۆمان کەمە بزنە مەرەز ئللا ئەو بزنانە بێگنا هەموو بزنێک نابێ هەشە خوری ئەک بەس خوریەکە ناجح نییە. باشە ئێوە ئیناسنەوە بۆ نمونە ئەو شاڵێک کە بە بزنی مەرەز دروست کرابێ بە موی بزنی مەرەز دروست کرابێ لەگەڵ شاڵێک تر ئەگەر موی بزنێکی تریشی تێکرابێ بەڵێ بە تەئکید دیارە؟ بەڵێ ئێمە پێزانین ئەو شاڵانی کە مەرەزی ساغە بڵێن نەرمە زبر نییە ئەگە زبر بێ ئەو خوریە. کەواتەوە ڕێنماییە ئەوە لە سەرەتای قسەکانما وتم پیاوانی خۆشەویست ئەوانی کە شاڵەکەیان زۆر زۆر زبرە مەعنای ئەوە بزنی مەرەز نییە. بزنی مەرەز نییە ئەوەی کە زبرە. شاڵێکی باشیش نییە. بەڵێ. وای بڵێین؟ بەڵێ تەئکید بە تەئکید وایە. کەواتە ئەگەر لەشی نەخوراندی ئەوە کێشەی نییە. بەڵێ. یانی ئێستا ئێمە زۆر کەمان کردوومانە یانی من بۆ خۆم چەند قاتێکم هەیە باوەڕکە هەندێکیان هەبێ لە ژێرەوە شتێک لە پێکەی مێکەی ڕێک وەکو وایە سیمی حاجەتە پیا بەخشێ ئەوە کەواتە یانی ئەسڵ جۆری نییە. شاڵەکەم باش ئەوە وایە؟ ئەسڵ نییە بەڵێ ئەوە بڵێن عادیە گەر زبر بێ عادیە. باشە شاڵ و مشکی پەیوەندیان چیە بەیەکەوە؟ وەڵا دوو شتی collection ن بەڵام تەواوکەری یەکترن لە هەورامان وایە؟ تەواوکەری یەکترن جوانترە وەک وتم هەندێک کەس بە شەوق و زەوقە کە شاڵ لەبەرەکە مشیە بەسێ یا جامانە بەسێ یا وەکو کوڵەباڵ و پەستەک و ڕەونەق و دیکۆرێکی جوانی هەیە. بۆ کڵاشیش وایە؟ شاڵ بەبێ کڵاش نابێ. شاڵ بەبێ کڵاش ناکرێ وایە؟ ئەوە یانی من زۆر ئەوە گفتوگۆم شاڵ هەبوو لەگەڵ پێڵاوی زۆرێک لە هاوڕێکانما. شاڵ پێڵاوی لە پێ لەگەڵا لە پێکە جوان نییە بەڵام ڕاستە. شاڵ و کڵاش نمونێکی جوانە بەخشن. جوانترێت باشە ڕاستە. باشە باسی ئەوە کەن ئەڵێن لە ڕۆژهەڵاتی کوردستانیش لەوێش ئەوانیش شاڵی خۆیان هەیە هەر ناوچەی هەورامان بەس هەندێک بۆچوونی ئەڵێن هی ئەوان تۆزێک ئەستوورترە ئەستووریەکەی پەیوەندی بە چیەوە هەیە شتی وا هەیە یانی ئەستوورتر بێ قوماشەکە لە ناوچەی لای خۆمان؟ بەڵێ هەندێک شوێن هەیە مەسەن ئیسە ئی کوردستانی ڕۆژهەڵات ئەو دیو بڵێن ئێران شاڵیان ئەستوورترە باشە لێرە زۆر مەرغوب نییە خەتەکانیشیان باریکترە. خەتیان باریکترە بەڵێ باشە کە من چووم بۆ بازاڕ قا ویستم قوماشێکی شاڵ هەڵگرم خەتەکانی ئەستوورتر بێ باشترە لەک باریک بێ ئەستوورتر وایە بێ یانی بادینان. پانتر بێ؟ هینا ئیسە وەکو وتمان دوو جۆر شاڵ هەیە لێرە باشە. شاڵی زاخۆی و شاڵی خۆمانە شاڵە خۆمانەکان شاڵی کانی تو شاڵی زۆر چاکن تەنک و جوانن شاڵی زاخۆیش تۆزێ بەریان پانترە مەبەست چاکی و خراپی لە خەتەکانا نییە. کاک بەختیار یانی ئیستا من ئەتوانم بە دەست لێخشان بزانم کام قوماشە باشە کامە باش نییە؟ نەخێر ڕەنگە شارەزایی هەموو کەس شارەزایی لیان نییە. ناشتەوێ نهێنێکە بڵێی؟ هێنا بێ نەرم بێ سفت بێ باشە کە نەرم و سفت و جوان بوو ئەوە شاڵێکی عەسڵیە جوان کەوتۆتەوە سەر ئۆساکە کە دروستی کردووە وەک وتمان ئۆسامان هەیە زۆر چاکە سێمە سەی خدرمان هەیە لە ڕانیە ئۆسایەکی زۆر بەناوبانگ ئۆسای چاکە یا کاک ڕزگار ئۆسای تریشمان هەیە بڵێن وەگەوان باش نییە کەوتۆتەوە سەر ئۆساکە کە دروستیەکە. کاک بەختیار بۆ ئەمساڵ پیاوان تا چەند خواستیان لەسەر دروستکردن و کڕینی شاڵ هەبوو ئەوەی کە هێندەی تۆ بەرکەوتنت هەبووبێ لەگەڵیانە؟ وەڵا ئەمساڵ خەڵکێکی زۆر شاڵی زۆر خواستی لەسەر بۆ لەمانی کە تۆ هێنا ئەمساڵ خواستی زۆر لەسەر بوو بە تایبەتی ڕەنگی شینی خەڵک زۆر حەزی لێ کرد ڕەنگە شینەکەی زۆر جوان بوو. ستاندارەکەی خۆی چی چ ڕەنگێکە کاک خۆی لە ئەسڵا سپیە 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 ئەمەی ئەم سەر دووەم دان بەڵێ ئەوەی ئەم سەر دووەم دان قاوەیەکە. قاوەیەک نا قاوەیەکان هەر تەبیعین هەر تەبیعین هەر ڕەنگی بزنەکە خۆیەتی ڕەنگی ئاخر ئەوە سروشتی تر نییە کاتە وایە. ڕەنگی یەکەمە تەبعەن ڕەنگە تەبیعیەکەی جوانترە تەبیعی هینە عەسڵترە وایە ئەوانەی کە ڕەنگە کرێن وەک ئەوە نییە کە خۆیان تەبیعین ڕەنگ نەکراون. کامیان قاوەیە تۆخەکەیە یان ئاوا بێجێکی کاڵ هەیە کاک بەڵێ ئیسا ئیسا ئەگەر با هەر ئەفردا هەستین ئەستاینەوە تازە بە ئەوە مایکەکەشت با من بۆت چاکەم ئاسایی. قەینە ئیسا بۆ قەینە. نمونە ئەمە ڕەنگی هینە. زۆر باشە کەواتە کاک بەختیار وەکو تۆ باست لێوە کرد بۆ نمونە ئەمساڵ چەند جۆرێکی جیاواز لە ڕەنگ هەیە بۆ ڕەنگە نمونە بەڵێ. قوماشی شاڵ بەڵام ئەوەی کە زۆر سروشتیە و ئەوەی کە بۆ منە زۆر گرنگی پێدرێ ئەم ڕەنگە ئەم ڕەنگە قاوەییانە وایە؟ قاوەییە ئەمە تەبیعیە. ئەوە تەبیعیە ئەوە ئەوەیە ڕەنگی ڕەنگ بزنەکەیە. ڕەنگی ئەمە تێ ڕەنگی نەکرا. بزنەکەیە بەڵێ. باشە. بەس ئیسا ئەم ڕەنگە ئەم ڕەنگە سەوزە یا ئەم شینە. ئەوە ئیسا زۆر مۆدی هەیە ڕاست ئا دەکەی ئەمە ئەمساڵ خەڵک بەشێکی زۆر زۆر لە پیاوان ئەمەیان خواستێکی زۆری لەسەر ئەم شینە خەڵک ئەیکا. زۆر ئێستا باش. ئەوەش تەبیعیە ئەوەی دەستی جەنابت ئەوە ئەوەش تەبیعی شاڵی ئەمەی زاخۆییە. زاخۆییە. ئەوە زاخۆییە بەڵێ. ئەمانە زاخۆیین ئەمانەی کە ئەم لە لای ئەوانە خۆتە. زاخۆیین بەڵێ. بە سەوزەکەوە بەڵێ. ئەو ڕەنگی دووەمیش ڕەساسەکەش زۆر زۆر جوانە خۆڵەمێشێکە ئەوەی ڕەنگی دووەم وەڵای هەموو یەک لێک وەڵا هەمووی جوانترن. زۆر زۆر جوانن بەڵێ. باشە کاک. لە کاتی دوورینە ئەمانە هیچ کێشەیەکیان نییە یاخود ئەبێ ئەو بەرگ درۆی کەی درۆی زۆر شارەزا بێ کاک بەختیار. وەڵا شاڵ دورین زەحمەتە یانی هەمووی قیاساتە هەمووی حساباتە ئەبێ ڕاستە. بزانی ئایا مەسەن جەنابت یەیت شاڵێکەی بزانم چەند متر بەشتەکە کام شاڵە هەیە مەسەن بەری تەسترە بەش بۆ تیا نابێ بۆ نمونە بێ مەترەکانیان 25 مەتر بێ هەیە 23 مەترە ئەمە تیا نابێ حسابات و هینی خۆی زۆرە. باشە یەک حسابات وەڵای کاک بەختیار پێم خۆشە ئەو قسەیەت کرد بەشێک لە پیاوان حەزەکا ئاما چاکەتەکەی بە بێتەوە سەرێک ئانی نەکەوە هەر بنووسێ بە جەستەیەوە بە ئێوەش زۆر مناقەشە هەیە لەگەڵ ئێوە ئەڵێن کاکە گیان کە دانیشتێ بێت تۆزێ ئاوای لێ بێتەوە وایە؟ وەڵا ئەوە کەوتۆتە سەر شەخسەکە کە چۆن حەزی سەر لێ بێ خواستی ئەو کەسە خۆی. هەیە حەزەکا مەسەلەن ئەمە بێتەوە سەرێک. سەریەک باشە. هەیە حەزەکا زۆر بڵێی نەیەتەوە سەریەک تۆزێ ئاوا بکرێتەوە. وەک وتم هەیە مەسەلەن حەزەکا گورج بێ هەیە حەزەکا پان بێ شاڵەکەی. کەوتۆتە سەر حەز و خولیای ئەو کەسە. بنباڵی جلی شاڵ ئەبینم زۆر جار کراوەیە بە کراوەیی بەجێ ئەمێنێ بەس پێما بە بەس ئەوە ماوە باسی کەین ئەوە چیە ئەوە ئەو کراوەیە مەسەلەن ئێمە زۆر کەس هەیە هینێکی بۆ کەین ئەم کراوەی بۆ کەین من ئیسە من سە تۆ بەخۆ نەو کردو بۆ خۆم نەم کردو باشە ئەو کراوەی زۆر چاکە مەسەن بۆ بن باڵ عارق کاتێ ئینسان کە عارق لە گەرمایە هین ناکا ئەوە هەبێ جا شاڵەکەی جوانترە وەسێ جوانتریش جوانترە وەسێ و هەم بۆ هەوایش زۆر چاکەوە. زۆر باشە دەستە خۆش بێ کاک دەست خۆش بەختیار کاک بەختیار گیان. کۆمەڵێک زانیاری زۆر باشە لەسەر شاڵ بە ئێمە و بە بینەرانیش بەخشی ماندوو نەبی. زۆر سپاس بۆ دەستە جەنابتان. خۆش دەستە بێت خۆش بێ لەشت زۆر ساغ زۆر بێ سپاس دووبارە بۆ تۆ. زۆر زۆر سپاس بۆ تۆ جارێکی تر فەرموو کاک بەختیار دەست خۆش حوسێن کاک گیان. بەختیار گیان فەرموو. دەستە خۆش بێ سپاس بۆ تۆ. لێوە بینە.